ئەمە بریتییە لە هەڵەیەکی باوی دایک و باوکەکان کە دەرحەق بە مناڵەکانی خۆیان یەکەن کە مناڵەکەی ئەگەر نێر بێ یان مێ بێ تۆ گەر لە کۆمەڵگەیەکی پیاوسالاریە بژیت بێگومان لەم کۆمەڵگەیە ڕەگەزی نێر پلەیەکە ڕەگەزی مێ بە پلە دووە بینن تۆ گەر سێری کۆمەڵگا بکەی لەبەرەوەی ئەگەر ئێمە لە سێری سەرەتاکانی کۆمەڵگا بکەین بە تایبەتی لە کۆمەڵگای کشتوکاڵیە ینی ئەمە زۆر بە ڕوونیە بینین کە ڕەگەزی نێر بە پلەیەک ئەبینین لەبەرئەوەی پێیان وایە نێر دەسەڵاتی زیاترە لە ڕەگەزی مێ و پێیان وایە ڕەگەزی نێر میراتگری خێزانەکەیانە پێیان وایە کە لە نەتیجە ئەم دایک و باوکە ئەچنە تەمەنەوانێ کوڕەکەیان مەسروفی دایک و باوکەکە ئەگرێتە ئەستۆی خۆی پێیان وایە کە کوڕەکە ئەتوانێت دایک و باوکەکە لە کۆتاییا بەخێو بکە بەڵام کچەکەیان دوایین جار هاوسەرگیرییەک کات و چێتە ناو خێزانێکی ترەوانێ ئەو دەسەڵاتەی نییە ئەو هێزەی نامێنێ و ناتوانێت دایک و باوکەکەشی بەخێو بکا و ئەمە گەڕێتەوە بۆ کۆمەڵگا بۆ خواستی کۆمەڵگا و بۆ ئەو داب و نەریتانەی لە کۆمەڵگایە هەیە بۆ کولتوری کۆمەڵگا ڕەنگە هەنێک جار خواستی ئەم ئافرەتەیان ئەم دایکەیان ئەم دایک و باوکە نەبێ ئەمە خواستی کۆمەڵگایە کۆمەڵگای ئەم فشارەی لەسەر ئەم دایک و باوکە دروست کردووە کە ڕەگەزی نێر دیاری بکا. ئەگەر تۆ مناڵ ئەبێ بە شێوەیەکی سروشتی پێویستە مناڵەکە یانی ئەمە لە دەسەڵاتی ڕاستە خوای گەورەیە دوایین جار بە شێوەیەکی زانستی لە ئەو توخمەی کە دیاریە کرێ یان ڕەگەزەکە کە دیاریە کرێ پیاوە کە کرۆمۆسۆمی ئێکس و وای هەیە ژن کرۆمۆکسۆمی کرۆمۆکسۆمی بڵێن ئێکس و ئێکسی هەیە پیاوە کە دیاریەکە ڕەگەزەکە چی بێ نەخێران تۆ گەر بە شێوەیەکی سروشتی مناڵە بێ پێویستە خۆ مناڵت بێ یانی پێویستە یاسایەک هەبێ نەهێڵدرێ هەموو کەسێک مناڵی بلوری دابنێت و ڕەگەزەکەی بە تایبەتی دیاری بکا کە نێر بێ. لەبەرئەوەی پیاوەکان ژنەکانیان ناچارەکەن کە مناڵی کوڕیان بێ یان ڕەگەزی نێریان ببێ ئەمە وا لە ژنەکە کات کە پەنا بباتە بەر مناڵ دانانی مناڵی بلوری بە تایبەتی ڕەگەزی نێر پیاوەکە داوا لە ژنەکەی کات یان داوا لە هاوسەرەکەی کات کە گەر بە ڕێگەی سروشتی مناڵێکی نێری نابێ ئەبێت بە ڕێگەی بلوری مناڵێکی نێری بڵێن بۆ دروست بکات و دوایین جاریش ئەویش ببێ بە خاوەنی کوڕێک یانی ناو و ناوبانگی پیاوەکە بمێنێتەوە لە کۆمەڵگایە. هەنێک جار هەیە خشتە دیاریەکەن بۆی کە مناڵی کوڕیان ببێ یان ڕێگەیەکی وابزانام چی نییە ینی بەکاریێنن بۆی کە مناڵی کوڕیان بێ ئەمە ژنەکان بەکاریێنن لەبەری پیاوەکان زۆرە ملێ ینی بە زۆرە ڵێ بێت تۆ کوڕ هەبێ ینی کچەک ژنەکانیش هەست ئەبێ ئاستی هۆشیاریان بەرزکەنەوە لەوەی کە قبوڵی نەکا مێردەکەی بە زۆر شتێکی پێ بکا. لەبەرئەوەی قبوڵی بکا کە خۆشی ئەگەر کچێکی هەبێ وەکو خۆی چۆن ئافرەتە قبوڵی کچەکەشی بکا کە ئافرەتە وا لە مێردەکەشی بکا یانی ئێمە پێویستە وا لە مناڵەکانمان بکەین کە کوڕێکمان هەبێ کە خوشکەکەی قبوڵ بکا دوایین جار کە هاوسەرگیری کرد ئەویش هاوسەرەکەی قبوڵەکە یان کچەکەی قبوڵەکە بەس بە تەنیا کوڕەکەی قبوڵ ناکا کە بۆ هۆکارێک ببینێ کە ئەمە کوڕی هەیە لە ناو خەڵکا ناوبانگێکی تری هەیە یان ڕێزێکی تری هەیە تا ئێستەش هیچ پیاوێک ئامادەیی ئەوەی تیا نییە کە مناڵیان نابێ یانی بچێ فەحس بکا یانی سەیری بکا کە ژنێک ئەچێت ئەم هەموو فەحسە کات بۆ خۆی بۆی کە مناڵی نابێ هیچ پیاوێک ئەچێ فەحس بکا پێش ئەوەی گەنجەکان هاوسەرگیری بکەن پێیان ئاشنا بکرێ کە ئەم بابەتانە دیاریکردنی ئەم ڕەگەزە نێرە یان مێیە دایکەکە نییە یاخود ئافرەتەکە نییە پیاوەکەیە ئەمە زانست ئەمەی سەلماندووە. سەرەتا ئێمە پێویستە کۆمەڵێک هەنگاو جێبەجێ بکەین یعنی وەکو چارەسەرێک وەکو ڕێنماییەک بۆ دایکان و باوکان یان بۆ کۆمەڵگا بۆی کە ئەم ڕێژەیە هیچ نەبێت کەم بکرێتەوانێ ئەم خواستە زۆری کە لەسەر ڕەگەزی نێر هەیە یەکێک لەو هەنگاوانە دانانی یاسایەکە بۆ ئەوەی کە دایک و باوکان بە ئاسانی نەتوانن کە مناڵی بلوری دانێن ڕەگەزەکەی دیاری بکەن کە ڕەگەزەکەی نێرە یاخود نەتوانن ئەوانەی کە بە ڕێگەیەکی سروشتی مناڵیانە بێ بتوانن بچن مناڵی بلوری دابنێن یان لە ناو خێزانەکانەوە دەست پێ بکەین دایکان و باوکان بە شێوەیەکی دادپەروەرانە تەماشای مناڵەکانیان بکەن ئەگەر کچ بێ یان ئەگەر کوڕ بێ یاخود بە شێوەیەکی یەکسان خۆشەویستی دابەش بکەن لە نێوان مناڵی کچ و کوڕەکانیانە وا لە مناڵەکانیان بکەن کاتێک پێویستیەکیان هەیە بۆ هەردووکیانی بۆکو یەک دابین بکەن خۆشەویستی و سۆز و موحیبەت بە شێوەیەکی یەکسان دابەش بکەن بەسەر مناڵەکانیانا و ئەو هەستە نەیەن بە کچەکانیان کە لە پلە دوون لە خێزانەکانا وەکو کوڕەکان ماف و ئەرکیان بەنێ کوڕەکان. مافێکی زۆریان نەیەنێ وایان لێ بکەن لە خێزانەکانە هەست بە بەرپرسیارەتی نەکەن چونکە ئەمە لە کۆتاییە ئەم کوڕەش خێزانیە بێ و کاریگەری لەسەر کۆمەڵگا دروستەکە بۆیە بە هیوام خێزانەکان ڕۆڵێکی گرنگیان هەبێت و جیاوازی نەکەن لە نێوان ئەوەی کە مناڵەکەیان کچە یان مناڵەکەیان کوڕەکە لە دایکە بێ هەردووکیان بە سروشتی خۆیان وەکو مرۆڤێک قوبوڵی بکەن کە مناڵەکان چییە.